ئەم ستۆدیۆکراوەیە هەوڵ دەدەین باز لە گرنگی پێشانگای نێودەوڵەتی کتێب بکەین لە سلێمانی لەگەڵ بەڕێز مامۆستا ڕەفیق ساڵح بەڕێوەبەری بنکەی ژین کە بنکەکەی ئەوان کار بۆ پاراستنی کەلەپور و ڕۆژنامەوانی کوردی و چەند بابەتێکی دیکە دەکات. مامۆستا ئەم کاتت باش، زۆر بەخێر هاتی، زۆر سپاس. مامۆستا ئێوەکو بنکەی ژین چۆن لە کردنەوەی پێشانگای نێودەوڵەتی کتێب دەڕوانن کە ئەم ساڵیش خۆشبەختانە لە پارێزگای سلێمانی دەکرێتەوە و بڕیارە بۆ ماوەی 10 ڕۆژیش بەردەوام بێت؟ ڕاستیدا کردنەوەی ئەم پێشانگایە لەم هەلومەرجە سیاسی و ئابووریە سەختەی هەرێم و ناوچەکەدا هەنگاوێکی پیرۆز و شارستانیە و هەمیشە ئەم جۆرەشتانە لە شارێکی زیندوی وەک شاری سلێمانی چاوەڕێ دەکرێت کە بە درێژایی دروستبوونی ئەم شارە ناوەندی ڕۆشنبیری و سیاسی نەکەرێمی کوردستانی گەورەش بووە. ئێمە وەکو بنکەی ژین لە هەموو خولەکانی پێشانگایە بەشدار بوو و ئەم ساڵیش بە پتر لە 100 ناونیشان لە چاپکراوەکانی بنکە و هەندێک چاپکراوی تر بەشداریمان هەیە و هیوای سەرکەوتنیش بۆ ئەم پێشانگایە ئەخوازی. باشە مامۆستا، ئێوە وەکو بنکەی ژین کە بنکەیەکی بە نێوبانگن و زیاتر کار بۆ پاراستنی کەلەپور و بابەتە ئەرشیفەکان دەکەن، تا چەند توانیوتانە لە پێشانگاکاندا و بەتایبەت بۆ پێشانگاکەی ئەم ساڵ ئەو بابەتانەی کە ئێوە لە بنکەکەدا زیاتر گرنگی پێدەدەن، بابەتی وەکو باسم کرد کەلتور و ئەرشیفکردنی بابەتە ڕۆژنامەوانیەکان، تا چەند ئەوە لە پێشانگاکەی ئەمڕۆدا ئێوە چۆن توانیتوانە ئەمانە بکەن بە کتێب و نمایشی بکەن؟ ئێمە بەحەقەتەن وەک بنکەی ژین کارەکانی ئێمە لە بژانەوەی هەم بەڵگەنامە و هەم دەزووس و هەم چاپکراوی کوردی خۆی دەبینێتەوە. لەبەرەوە چاپکراوەکانی ئێمە زیاتر بریتین لە چاپکراوی ڕۆژنامەوانی، ئەو ڕۆژنامە و گۆڤارانەی کە لە ڕابردوو دەچوون و بەها و نرخەشی مێژووی گەوریان هەیە. ئێمە خۆشبەختانە بۆ ئەم ساڵ هەردوو گۆڤاری مات کە لە ناوەڕاستی چلەکانی سەدەی ڕابردوو لە تاران دەچۆ لەلایەن دکتۆر محەممەد کەیوانپور و گۆڤاری بەغستان بێستون کە بە هەردوو زمانی کوردی و فارسی لە سەردەمی مصەدەق یعنی لە سەرەتای پەنجاکانی سەدەی ڕابردوو دەچوون بەشداریمان کردووە. بێجگەلەوە بە ڕۆژنامەی زەورە کە یەکەمین ڕۆژنامەیە لە مێژووی ڕۆژنامەگەری عێراقیدا کە لە ساڵی 1869 یەکەم ژمارەی لە سەردەمی مەدحەت پاشا دەرچۆ بەشداریمان کردووە و ئەم ڕۆژنامەیە زۆر لە ڕووی مێژووی زۆر بە نرخە، بە تایبەتی مێژووی ئێمە دوای ڕوخانی ئیمارەتی بابان هەتاکو هاتنی ئینگلیز بۆ ناوچەکە زۆربەی ئەڵقەکانی ونن و ئەو ڕۆژنامەیە زانیاری و هەواڵی زۆر گرنگی تیا سەبارەت بەو ڕۆژگارە. وە بێزگەلەوە ئێمە بە کتێبەکانی بە زیاتر کتێبی مێژوویین و کتێبن تایبەتن بە تحقیق و ساخردنەوەی ئەو دەزووسی زانایانی کورد. باشە مامۆستا، بێگومان لە پێشانگاکەدا وەکو من لە پێشەکەیە باسم کرد چەند خانەیەکی چاپ و بڵاوکردنەوەی وڵاتانی دیکەی تێدایە، بە تایبەت لە بەغداوە چەند دەستگایەک هاتوون. بەشداریکردنی ئەمانە وەکو جەنابیشت باست کرد و سەرەتاوتت کە هەندێک شوێنی گرنگ هەیە وەکو بەناوبانگن تیایدا نیە. ئەمانە تا چەند کاریگەری لەسەر پێشانگاکە دەبێت، هەم بەشداریکردنیان و هەم بەشداری نەکردنی چەند دەستگایەکی بەداخەکی گرانەوە، یعنی ئەمە هەر گرفتی ئەم ساڵ نییە، ساڵیان ڕابردووش ئەم پێشانگای کە لە سلێمانیەکرێ گرفتی گەورەی هەیە. یەکێک لەوانە بەڕاستی بەشداری نەکردی زۆربەی نام و دەستگا جدیەکانی عێراقە لەم پێشانگایە وەکو دارالمەداو. پێتان وایە بۆ کاری بەشداری نەکردنی ئەمانە بۆچی دەگەڕێت؟ ئاسانکاریان بۆ نەکراوە یاخود خۆیان نیان بێزگە لە ئاسانکاری و ئەوانە هەندێکی لە عێراق ئێستا 2 دەستگا هەیە کە ساڵانە پێشانگا لەسەر ئاستی عێراقەکەنەوە، وان ئەم 2 دەستگایە ناکۆکن و بەداخەکی گرانەوە فرۆشی کتێبی عەرەبیش لە کوردستانە زۆر کەمە، بەگشتی هەر فرۆشی کتێب هەر نییە، چونکە بەداخەوە نا حکوومەت لایەنە پەیوەندیدارەکانی حکوومەت هەرێمی کوردستان و تەنانەت زانکۆ و پەیمانگاکان ئەمانە هیچ
بڕەپارەیەکیان تەرخان نەکردووە بۆ کڕینی کتێب و بۆ مەسەلەن هاندانی دام و دەستگاکان کە بەردەوام بن لە چاپکردن و بەرهەمەکانیان ئەمە گرفتێکی زۆر مامۆستا پێت وانە تەنیا نوخبە بە دوای کتێبی عەرەبیدا دەگەڕێت ئەگینا خۆ هاوڵاتیەکی ئاسایی ڕەنگە زۆر پێویستی بە کتێبێکی عەرەبی نەبێ ئەگەر ئەوەندەی کە نوخبەیەک یاخود خوێندکاریەک یاخود مامۆستایەک یا پزیشکێک یان کەسێکی دیکە کە تایبەتمەندێ بە بوارەکە حەز بە کتێبی عەرەبی بکات و بیکڕێت ڕاستە بەتایبەتی ئێستا کە خەڵکێکی زۆری لای ئێمە جگە لە زمانی کوردی ئەگەر زمانێکی تری بیانی بزانێ ئینگلیزی ئەزانێت عەرەبیەکە ئێستا زۆر کەم بووە گەرچی ئێستا لە پرۆگرامی خوێندنە هەر هەم زمانی عەرەبی لە هەموو قۆناغەکان وەکو ڕابردوو وەکو پێش ڕاپەڕین دەخوێندرێ بەڵام مەسەلەن ئێمە ئێستا ئەو تێکەڵاوبوونەی کە لە ڕابردووە هەبووە ئێستا و تێکەڵاوبوونە کەم بووە لەبەرەوە خوێنەری عەرەبی کەمە و ئەو دەستگانەی کە بەشداریش ناکەن لەبەرەوەی ئەبینی تێچوو خەرجی بەشداریکردیان زۆرترە لە فرۆشی کتێبەکان وەگوتم لەبەرەوەی چونکە حکوومەت و لایەنە پەروەندیدارەکان داعمی ئەم جۆرە پێشانگانیان وەکو پێویست دەکرد. باشە مامۆستا ئێوە وەکو بنکەی ژین کە فەرمووت بە 100 ناونیشان بەشداریتان کردووە چیتان کردووە بۆ ئەوەی کە سەرنجی خوێنەر بۆ لای کتێبەکانتان بۆ لای ناونیشانەکانتان ڕابکێشن و بتوانن کتێبەکانی ئێوە کە کتێبی یعنی بایەخدار و مێژووین بیکرێت. وەڵاهی بەنسبەت ئێمە بە حەقەتەن داشکانێکی زۆرمان کردو ینی زۆربەی هەر زۆری چاپکراوەکانی ئێمە بۆی بگاتە خوێنەران و ئاسانکاریان بۆ بکەین لەم قەیرانە دارایی هەیە لە 150 داشکان هەڵبەتە ئێمە هەر بە شێوەیەکی گشتی نرخی کتێبەکانمان تەنانەت نرخی تێچوونیشین زۆر کەمتر ینی بە نرخێکی هەرزان بە چاو دەور و پشتی خۆمان کتێبەکان دەفرۆشین لەگەڵ ئەوەشا لە 150 دانشکانمان بۆ کردوون. دەست خۆش مامۆستا زۆر ئەرکرد کێشا دەست و چاوتان خۆش بێ هەر سەرکەوتوو بن زۆر سپاس بۆ بەڕێز مامۆستا ڕەفیق ساڵح بەڕێوەبەری بنکەی ژین کە لەگەڵمان بوویت دەست و چاوت خۆش بێ.